وڵاتان لێ بێ هەوڵا گەنی خۆشەویستی هەرێمی کوردستان. من وەکتاکی کی ئەم وڵاتە بەشدار دەبم لە خۆپیشاندانە سەر تاسەرەکەی هەرێمی کوردستان. ئەم خۆپیشاندانە پەیوەندی بە هیچ حزب و لایەنێکی سیاسیەوە نیە، بەڵکو بە داواکردنی مافەڕاوەکانی خەڵکی هەرێمی کوردستانە. لە ئێوەی خۆشەویست دەپرسم، ئایا ئەم بارودۆخانە هەموارێکی خەڵکی هەرێمی کوردستانی تێدا دەژی شایستەی ئەوە نییە بۆ جارێکیش بێت دەنگی ناڕەزایەتیمان بەرز بکەینەوە مەوقیفمان هەبێ لە کاتێکدا ئێمە لە ناودەیان قەیراندا دەژی، وەکو بێ ئاوی، بێ کارەبایی، بێ نەوتی، بێ غازی، بێ جادەوبانی باش، بێ پلانی حکوومەت بۆ دەرچۆدانە مزراوەکان و فەرمانبەرانی گرێبەست و مامۆستایانی گرێبەست و مامۆستایانی وانەبێژ و سەرجەم تەندروستکاران و خۆبەخشە بەڕێزەکان، هەروەها پیشەوەرە بەڕێزەکان کە چەندین زۆر باجیان لەسەر زیاد کراوە، ئەوەی کە پەیدای دەکەن بەشێکیان بەشی ئەوە ناکە کە دەیدەن بە باج بە حکوومەت. بۆیە لە ڕابردوودا حکوومەت ئەم بێدەنگی ئێمەی بە هەر زانیوە، پێویستە هەموومان شان بە شانی یەک لەسەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان بۆ جارێکیش بێ، بۆ یەک کاتژمێریش بێ، دەنگی ناڕەزایەتیمان بەرز بکەینەوە بەرامبەر بەم دەسەڵاتەوە. پێی بڵین بەسە سەرۆچ و سامانی ئەم وڵاتە هێندە زۆرە، بەسە ئیتر بیخەنە خزمەت هاوڵاتیەکانەوە. خۆم وەکو تاکێکی ئەم وڵاتە ڕۆژی شەمە لە پارکی ئازادی سلێمانی بەشدار دەبم لە خۆپیشاندانە سەرتاسەریە.